داوا لە کاک باڤێڵ دەکەم کە زۆنی ئەم زۆنە ئێمە پارتی غەدرمان لێ ناکا، یەکێتی غەدرمان لێ دەکەن. پارتی حوکمی ئێمە ناکەن، پارتی حوکمی زۆنی خۆی دەکا. ئەم زۆنە کاک باڤێڵ و کاک قوباد حوکمی دەکا. قبوڵمە هەر ئەوە ئەرزی واقیعەکەیە، قبوڵیشم نییە، هەر ئەوەندەیە. کاک باڤێڵ نە تاعیناتم دەوێ، نە پارەم دەوێ، نە هیچ شتێکم لە تۆ دەوێ، هەچ واسەیەکشم ناوێ. لە هەر شارێک گەنجێک داوا کە کە خاوەنی هیچ شتێکی نەبێ، یەک بەرژەوەندی نەبێ، با هەرچی کەم و کوڕیم قەزایە بە تۆی بڵێم، لە بەرپرس، لە شەخس، لە گەندەڵی، لە بن دیوار، لە عەرزداگیرکردن، لە دار سووتان، لە دارستان سووتاندن، لە عەرزداگیرکردن، لە دار بەرد. ئەگەر تۆ ئاگا لێ من پێت دەڵێم، وەرە بانگم بکە، من پێت دەڵێم. میوانداریم بکە، هیچ شتێکم ناوێ، نانیشم مەدەرێ. من خاوەن پیشەم لە قەزای دوکان. بەخوا ئەم ڕۆژە 40,000 دەم بە گاز. دەوتم کاربای لە دەبوونە 9 سەعات. مۆلیدەی گەورەمان هەیە. بەو خوا لە زەرەردا ئیش دەکەم. والله لە زەرەردا ئیش دەکەم. باشە من لە ماڵەوە مۆلیدەم هەیە، لە بازاریش هەمە، بەڵام لەگەڵ ئەم خەڵکە ڕەش و ڕووتە خۆم بێ عەیبە لێیان جیابمەوە. نا بە لترێ بەنزین بە 2000 بێ دەیکڕم، بەس منداڵەکانمان ڕەق نەکەنەوە. ئێمە لەم زۆنە یەکێتی غەدرمان لێ دەکا، پارتی غەدرمان لێ ناکا. نەوت و داهات و غاز و گومرگی ئەم زۆنە بۆ کوێ دەڕوا؟ من کارتۆنێک گۆشت دەکڕم شاورمە بە 40,000، بە 54,000، کولی کارتۆنی 14,000 گرانتر دەیکڕم. یعنی ئەمە بە تەنسیق و بە گومرگ و بە پارە بۆ کوێ دەچێ؟ ڕۆژ بەم ڕۆژگارە پەرلەمانتارە، وەزیرە، دار بەر هاوارەکە ئەم پارەی بۆ کوێ چووە؟